خۆپیشاندانی بەشێک لە دانیشتوانی گەرمیانە دژی بردوومانکردنی شاری هەولێر لەلایەن ئێرانەوە. خۆپیشاندانەکە بە دەستپێشخەری پارتی دیموکراتی کوردستان ئەنجام دراو. بەرپرسێکی ئەو حزبە دەڵێت هەرێم باجی ململانێ نێودەوڵەتیەکان دەدات. بەداخەوە بەهۆی ئەو ململانێ توندەی لە ئاستی نێودەوڵەتی لە ناوچەکە هەیە، زۆر جار هەرێمی کوردستان ئەکرێتە ئامانج. لە کاتێکە هەرێمی کوردستان هەڕەشە نییە بۆ سەر هیچ وڵاتێک، بەڵکو هەمیشە هەرێمی کوردستان بێتی فاکتەری ئاسایش و ئارامی بێ لە ناوچەکە. ئەو دەستدرێژیانەی کۆماری ئیسلامی ئێران و سوپای پاسداران ستەم و قەدرێکی گەورەیە لە خەڵکی کوردستان ئەیکا. کوردستان ئەوێ هەمیشە بە ئاشتی و ئارامی لەگەڵ دراوسیەکانی بژی، بۆیە خەڵکی کوردستان لێرەوە دەیەوێ ڕەدی ئەو دەستێوردانە بکات، ئەو دەستدرێژیانە بکاتەوە. شەوی پانزەی مانگی یەک ئێران بە تۆمەتی بوونی دەستگای هەواڵگیری ئیسرائیل لە هەولێر ماڵی سەرمایەدارێکی دیاری ئەو شارەی بردوومان کردو، بەو هۆیەوە بازرگانەکە و کچێکی و دوو کەسی تر کوژران. بەداخەوە کۆماری ئیسلامی ئێران هاوسنوورە لەگەڵ ئێمە و کۆمەڵێ بابەتی پێکەی و لە کۆمەڵێ وێستگەی مێژوویە پێکەوە بووین، بەڵام ئەوە دەیان جارە کۆماری ئیسلام سەروەری هەرێمی کوردستان و سەروەری عراق پێشێلەکە. خۆپیشاندەران بوونی دەستگای هەواڵگیری ئیسرائیل ڕەت دەکەنەوە و پێیان وایە ئێران بەدوای بیانوودا دەگەڕێت بۆ بە ئامانجکردنی هەرێم. ئایا مناڵێکی یانزە مانگ عومری بێت و پیاوێکی بازرگان کە دائمە بەسخەریکە پرۆشە بی بۆ هەولێر و بۆ خەڵکی کوردستان، ئایا ئەوانە ئیسرائیلی بین؟ مناڵێکی یانزە مانگ ئایا ئیسرائیلی بی؟ یعنی من پێم سەیرە ئیسرائیل خۆکیشی ئەشارەزایە، هەموو دنیا زانە ئیسرائیل لەکوێیە، ئیسرائیل لە هەولێرە. نەتەوە گردووەکان ئەبێ لەوە بەجواب بێن، ئەبێ وەڵامی ئەم ینەم هێرشە بدەنەوە کەوا بەرامبەر شاری هەولێر کراوە. بۆیە من دەڵێم هەر ملەتێک ئەگەر باجی سەربەرزی نەدات دەبێت تا ماوە ئامادە بێت باجی ژێردەستەیی و زەلیلی بدات. بەرپرسانی هەرێمی کوردستان تۆمەتەکەی ئێران بۆ بوونی بارەگەی هەواڵگیری دەرەکی ڕەت دەکەنەوە و پێیان وایە ئێران لەسەر بنەمای زانیاری هەڵا هەرێمی کوردستانی کردووەتە ئامانج. ئێمە وەک ئێران وەک وڵاتێکی دراوسێ پەیوەندێکی ئاسایی هەیە، بەڵام ئەوەی کە جێگەی سەرسوڕمانە بۆ هەموو لایەک ئەو چەواشەکاری و بەهانە بێبنەمانەیە کۆ کۆماری ئیسلامی و سوپای پاسداران ئەیهێنەوە کە بە بیانووی بوونی مووساد لە کوردستان کە جگە لە تۆمەتێکی ناڕەوا، هیچ شتێکی تر نیە ناوبەناو پەلاماری هەرێمی کوردستان دەین. دوای هەڵگیرسانی شەڕی نێوان ئیسرائیل و بزووکنەوەی حەماس لە مانگی دەی ساڵی 2023 هەرێم بەردەوام لەلایەن میلیشیا شیعەکانی نزیک لە ئێران دەکرێتە ئامانج بە بیانووی بوونی دەستگای هەواڵگیری دەرەکی و بوونی بنکە سەربازیەکانی ئەمریکا لە هەولێر. بەڵام بەرپرسانی هەرێمی کوردستان ئەو بیانوانە ڕەت دەکەنەوە. دڵشاد ئەنوارە، دەنگی ئەمریکا، گەرمیان.